کاکە دیلان حەزەکەم لێرەوە شتێکیشت پێ بڵێم مناڵەکانم بڕیاریان ناوە هەر کامێکیان مناڵێکیان هەبێت یا ببێ لە دایک ناوی بنێن کاکە دیلان چونکە بەڕاستی کاکە دیلان ئەوەی تۆ بۆ منت کرد بەڕاستی کەس نەیکرد خاوەنی گفتی خۆتی. لە سەر بڕیاری بەڕێوەبەری گشتی پەروەردەی سلێمانی، سەرجەم پێداویستی خوێندن بۆ منداڵەکانی خاتوو پەروینی بەرنامەی زەنگ دابین کرا، کە لە ماوەی ڕابردوودا لەگەڵ مامۆستا نەژادا سەردانمان کردن و بڕیاری ئەوەی دابوو ئەمڕۆ هاتوونەتە ئێرە بە دڵخۆشییەوە پێداویستی ئەمساڵی خوێندن هەڵدەگرن. دەچمە لای خاتوو پەروین. خاتوو پەروین سڵاوت لێ بێت. ئەم هەڵوێستەی بەڕێوەبەرایەتی گشتی پەروەردەی سلێمانی چۆن هەڵەسەنگێنی؟ سڵاو لە ئێوەش کاکە دیلان گیان دەستان خۆش بێ و لەشتان ساغ بێ و دەستی پەروەردەی سلێمانیش خۆش بێ بۆ ئەو هاوکاریەی کە گفتی یا و بەڕاستی گفتەکەی خۆی هێنایە جێ نمونەیان زیابێ ئینشاڵڵا پەروەردەی سلێمانی چاویان ماچەکەم بە تایبەت کاک نەژات و بەڕێزێ بەڕاستی دڵی مناڵەکانیان خۆش کردم لەم ڕۆژی ڕۆژی مەولوەیە خوای گەورە پاداشتیان باتەوە ئیشەڵڵا. ئەمە تا چەنێک ئەرکی لەسەر جەنابت کەم کردەوە ئەم هەنگاوەی ئەوان؟ وەڵاهی سوپاس و ستایش بۆ خوا یەخوا ماڵیان ئاوا بێ هی هەموو کە ئەو خێرخوازانەی کە بە دینارێ بە تەلەفونێک بە هەر شتێ هاوکاری ئێمەی کردبێ زۆر دڵخۆشیان کردم و بەڕاستی ڕەنگ و ڕووم گۆڕاوە لەبەرئەوەی کە قەرزار نیم بەس قەرزاری ئەڵا گیانم. هەڵوێستی خەڵک چۆن بوو؟ تا چەندێک خێرخواز هاتنە پێشەوە؟ تا چەندێک کەسی دەست و دڵ باش هاتنە پێشەوە؟ وەڵایی سوپاس و ستایش بۆ خوا خەڵک ئیتر لەم زروفەشا کە ئاوایە خەڵک بێ مەعاشە و بێ کەسابەتە هەر باش بوو لە چاو خۆیا بەڕاستی دڵی منیان خۆش کرد و هاوکاریان کردم دەستیان خۆش بێ و لەشی ئێوەش ساغ بێ و کاکە دیلان حەزەکەم لێرەوە شتێکیشت پێ بڵێم مناڵەکانم بڕیاریان ناوە هەر کامێکیان مناڵێکیان هەبێت یا ببێ لە دایک ناوی بنێن کاکە دیلان چونکە بەڕاستی کاکە دیلان ئەوەی تۆ بۆ منت کرد بەڕاستی کەس نەیکرد خاوەنی گفتی خۆتی ئێمە بەڕاستی هیچمان کوڕی نەکردووە. کوڕی پیاوی مەردیت زۆر بەڕاستی. سپاست دەکەم زۆر سپاسی وتەکانت دەکەم ئێمە هیچمان نەکردووە تەنها ئەرکی سەرشانی خۆمان بەجێ گەیاندووە. بەقوربانت بم وەڵاهی تۆ هەر شتێک گفتێک یابێ بردوتەتە سەر یاڕەبی نمونەو زیابێ تەمەن درێژ بی ئیشەڵا. ئێمە زۆر سپاسی بەڕێزت و سەرجەم ئەو لایەنانە ئەکەین کە هاوکار بوون لەم بابەتەیا و دڵخۆشکردنی ئەو منداڵانە بۆ ئێمە هەموو شتێکە. زۆر زۆر سوپاستان ئەکەم کە ئێستا هاتوین بۆ قرتاسیەی محمد لەسەر داوای کاکە نەژاتی پەروەردەی سلێمانی زۆر سوپاسی ئەکەم من زۆر زۆر مەمنونیم تا قیامەت دوعای خێری بۆ ئەکەم. زۆر سپاس بۆ بەڕێزتان. بەڵێ ئێمە ئێستا لە پەڕاوگەی محەمەدین لە شاری سلێمانی وەکو ئەرکێکی مرۆڤانە بۆ ئەو خێزانە کەمدەرامەتانە لەگەڵ ئەو منداڵە بێ باوکانە بڕی بەشی 500 قوتابی پێداویستی قوتابخانە ئامادە کراوە بێ بەرامبەر بە هەدیە پێیان دەدرێت ئەمڕۆ منداڵەکانی خاتوو پەروین هێنرانە ئێرە تاوەکو پێداویستیەکانی سەرجەم قوتابخانەیان بۆ هەڵبژێردرێت و ئەمساڵی خوێندنیان بە سەرکەوتوویی بەجێ بگەیەنن.